ژنانی دەربەنی خان بە ئامانجی ئابووری سربەخۆ بە دەسێنانی بژێوی ژیانیان بەشداری خولێکی فێربوونی درمان دەکەن. دەڵێن مەبەستمانە شوێنی کاری خۆمان بکەینەوە. بۆ بەشداریم کردووە بۆی فێری شتێک بم و مهنەیەک فێر ببم و پێشکەش بە گەلەکەمی بکەم یان دوو کەس فێر بکەم دوو شتێکی ئاشتێکی جوان دوورم و وەکو خانمێک. ئەمە ئیشێکی باشە و هەم لە ڕێی دینی و حەڵاڵە و ئیشێکی باشە و پاکە. تر بۆ خانمانیش هەم لە ماڵەکەی خۆتا ئەتوانی ئەمە بکەی و هەم ئەتوانی کە بووی بە شتێکی گەورە دوکانێک دانیشتێک هەم یەکێکتر بەشداری بکە. ئیشێکی زۆر باش و ڕێک و پێک و پاکو بختێ. وەڵا بۆ بەشداریم لەم خولا کردووە بۆی کە مهنەیەکم بۆ دروست ببێ و فێر ببم و بەو دەست و بازوانەی خۆم یارمەتی خەڵکی پێ تر چاوکراوەیە کە ئەبن بۆ ڕۆژی خۆیان و ئینشاڵا بۆ ژیانی خۆیان کە بتوان هەوڵماندوو بنێکی زۆر بکەن بۆ خۆیان کە محتاج و احتیاجی دەستی کەس نەبن. بەڕێوەبەرێتی وەرچوو لاوانی دەربەنی خان لەگەڵەوەی خولەکەی کردوێتەوە دیاری هاندانیشی بۆ یەکەمەکانی خولەکە دابین کردووە. بەڕێوەبەرەکەی دەڵێت ئامانجمانان فێرخوازانە ببنە خاوەنکاری خۆیان. دیارە بەڕێبەرەتی لاوانی سلێمانی و ناوەندی و شورلانی دەربەنی خان ئامانجیان لەم جۆرە خولانە کردنەوەی ئەم جۆرە خولانە ئەوەیە کە زیاتر مەسەن گەنجان و لاوان و بەتابەتی خانمان لەسەر پێی خۆیان بەسنەوە داهاتێکیان هەبێ بۆ خۆیان کە پشت بە خۆیان بەسن. بە تاکید ئەمە دیارە دەربەن بۆ خۆی جێگەیەکە کە ئیش و کار و کاسفی تێدا بکەمە و ئەم جۆرە خولانە هەرێکێک لەمانە ئەتوانن لە ناوچەکانی خۆیانە و لەو گەڕەکانی خۆیانە بتوانن دوکانێکی بچکۆن یا خنجیلانە لە بازاڕە دابنێن و پشت بە خۆیان بەسن و بتوانن ئیشوکارەکانی هیچ نەبێ خێزانی خۆیان و ئەو شتومەکانی کە خۆیان هەیانە نەیبەنە دەرە خۆیان لە ماڵەوە بیدورن و بتوانن ببنە خاوەن پیشێ خۆیان. دەربەنی خان 60,000 دانیشتوان و 5,000 ئاوارەی تێدا دەژی، بەڵام هەلی کارکردن تێیدا ئەستەمە. ئەم جۆرە جموجوڵ و فێربوونە پیشەییانە بە تایبەت بۆ ژنان جێگەی ئومێدی دانیشتوانەکەی و فێرخوازەکانیشە. ڕێبین محەممەد شارپرێز دەربەنی خان.